هێرش و داگیرکاری دەوڵەتی تورک بەردەوامە لەسەر گەلی مە لەسەر ئاو و خاکی مە ئەمن ئەو هێرش و داگیرکاریی بە توندی ئیدانە دەکەم شەرمەزار دەکەم ڕوسیای دەکەم ئەوانەی هاوکاری دەوڵەتی تورکی داگیرکەریشن ئەوانیش شەرمەزار دەکەم و ڕوسیا دەکەم چونکو ئەوانە ئەوانن کە پێشەنگایەتی دەکەن بۆ دەوڵەتی تورک هاوکاری دەوڵەتی تورکن ئەوانە خزمەت بە دەوڵەتی تورک دەکەن بۆ وانە زۆر حەیبە زۆر شەرمەزاریە مێژووی کورد لێیان خۆش نابێ سبەینێ مێژووی کورد دەیان خاتە سەتڵی زبڵدانەوە هیوادارم ئەوەی بزانن کە چیدیکە ڕۆڵەکانی کورد نەفرۆشن چیدیکە ئاو و خاکی کوردستان نەفرۆشن ئێمە وەکو بنەماڵەی سێ شەهید ئێمە پشتیوانی دەکەین لە گریلا قارەمانەکانی سەری چیا، پشتیوانی دەکەین لە شاروانان، پشتیوانی دەکەین لە گەلی کورد، پشتیوانی دەکەین لە ئازادی ڕێبەر ئاپۆی، پشتیوانی دەکەین لە هەر چوار پارچەی کوردستان. هەروەها من سەری ڕێز و نەوازیش دادەنوێنم بۆ هەموو شەهیدان لە هەر چوار پارچەی کوردستان. هەروەها ئێمە درێژەدەری ڕێبازی شەهیدەکانن دەبین هەتا ئاخیر نەفەسمان، هەتا قەترەی خوێنمان، هەتا ئاخیر نەفەسمان، هەتا ئاخیر هەناسەمان ئێمە بەر نادەین ڕێبازی شەهیدەکانمان درێژەدەری ڕێبازی شەهیدان دەبین و خۆشمان ئەگەر لەو ڕێبازەیدا شەهید بین شانازی بە خۆوە دەکەین چونکو ئێمە نەکەر بۆ بۆ شەهیدەکانی خۆم بۆ هەر چوار پارچەی کوردستان تێدەکۆشین ئێمە ئەگە ئەوڕۆ لەسەر ئەو خاک و ئاوە شەهید بین ئەمن شانازی بە خۆوە دەکەم حاڵی ئازر. پەلاماری هەرێمی کوردستاندا لە نەوەتەکانەوە پەلاماردا خۆ ئێ ئەوڕۆ نییە تورکیا یانی بەڵام بەو بەهانەیەوە دەیهەوێ بەڕاستی تورکیا چاوی بڕیوەتە ینی سەردەمی دەوڵەتی عوسمانیەکان سەر ویلایەتی مووسڵ بە مڵکی خۆی دەزانێ یعنی وا دەزانێ ئەوە مارەی دایکیانە بۆیان بڕدراوەتەوە بەداخەوە ڕێککەوتنەکانی سیڤرە و دوای لۆزانی بەسەردا هات بەداخەوە ئیتر لەو کاتەوە تورکیا ئێرە هەر بە وڵاتی خۆی دەزانێت بەڵام بۆی نەلواوە ئێستا کاتی بۆ لەبارە یانی هەر بۆ نموونە چەند ڕۆژێکە ئامینە کاکەباوە داوای داوای ڕادەستکردنەوەی ئامینە کاکەباوەی دەکات کە چالاکوانێکی کوردە لە ئەندام پەرلەمانی سویدە ئافرەتێکە یەکێکە لە هەرە ئەو چالاکوانە تێکۆشەرانەی کە دەتوانم بڵێم بەقەد نیوەی کورد خەبات دەکا ئێستا. وەڵا کاکە ئامانج تاکە ئامانجی ئەوەیە یەک لە ڕووی خاکەوە خاکە داگیرکە لە ڕووی کیان و ئیدارات و ئەوەوە نەهێلێ کورد بە هیچ شێوەیەکی نەفەسی سەربەخۆی بدا ئیتر ئەو ئامانجی خۆی نەشاردوتەوە دەڵێ گەر لە ئەفریقیا کیانێکی کوردی هەبێ ئەمە ئامادەین کەپرێکیان هەبێ بیڕوخێنین خۆ ئەوە نییە یانی ئەو نایشارێتەوە بەڵام ئەو کوردەواری خۆمان بەداخەوە لەبەر چاوچنۆکی حیزبایەتی و بیرتەسکی حیزبایەتی هیچی بیر لەوە ناکاتەوە بەس بەرژەوەندی حیزبەکەی خۆی دەوێت جا یاخوا کاول دەبوو کوردستان کێشەی نییە وەڵ ئیترەوە لە پێناو بەرژەوەندیە تایبەتەکەی خۆی کاکە لە ڕێگای تورکیاوە نەوت دەفرۆشێ لە ڕێگای تورکیاوە چەندین ساڵە گومرگی ئەو گومرگە زۆر و زەبەلاحە دێتە ناو هەرێمی کوردستانەوە بەڵام بۆ گەلەکەی نییە ئیتر کۆمەڵە خەڵک لێی دەخوا و لێی سوودمەندە و بەداخەوە ئیتر ئەوە لە هەر کەسێک پرسی ئەو ڕاستیانە حەقیقەتن دەزانێ. ئەمن نەک تەنیا بڵێم وەک بابی سێ شەهیدی ڕێگای ئازادی، بەڵکو وەکو کەسوکاری شەهیدان، وەکو بابی شەهیدان، ئەو هێرش و داگیرکاریانەی کە بۆ سەر ڕۆڵەی مە و گەلی مە و کورد و کوردستانی مە دەستی پێکردووە بە کیمیایی بە بۆمب و بە ناپاڵم لەسەر گەلی کورد تاقی دەکرێتەوە، ڕیسوا و شەرمەزاری دەکەم، ئیدانەیان دەکەم، ئەو هاوکاریان ئەو داگیرکەران و ئەو کەسانەی کە هاوکاری تورک دەکەن شوێنەکانی ڕۆڵەکانی مە بۆ داگیرکەران دەستنیشان دەکەن یا پەردە بە پەردە سنگ لە پێشی دەکەن بۆ تورکان و شوێن بە شوێن شوێنەکان بەجێ دێڵن و بە ناوی کوردەوە بە ناوی میلەتێکی باشوورەوە گەلی باشوورەوە بە ناو خەڵکی باشوورەوە ئەوەی دەکەن بە ناو عیزبێکی باشوورەوە کە ناوی لە خۆناو پارتی دیموکراتی کوردستان بۆ ئەوانە جێی شەرمەزاریە دەبوو ئەوانە بە هیچ شێوەیەک زمانێک شۆڕشێکیان کردو لە ڕۆژهەڵاتی مەبوون من وەک کوردێکی ڕۆژهەڵات ئێستا جێگە و پێگەی ئەو بنەماڵەیە کە ئەلعەن دژایەتی گەلی کورد دەکات لە هەر چوار پارچەی کوردستانەوە لە بنی ڕا کە ئەوانە دژمنی مرۆڤایەتی و دژمنی گەلی کورد بوون ئێستا جێگە و پێگە و خانوەکانیان ماون کە دەورانێکی لە ناو گەلی مەدا بوو. جێی شەرمەزارییە کە دەڵێن UN هەیە، مافی مرۆڤ هەیە، CPT هەیە، ئەوانە بۆ لە بەرامبەر ئەوەیدا گەر نەفەرێکی تورک لە شوێنێک بریندار دەکرێت، دەعمێکی دەکات، شتێکی بوێتە پێشێ هەموو دنیا لەسەر بە جواب دێ، لە هەموو ڕاگەیاندناندا بڵاو دەکرێتەوە، بەڵام بۆ بەداخەوە. نەک سەدمین و دووسەدمین سێسەدمین جار چەکی کیمیای لەسەر ڕۆڵەی ئێمە تاقیکراوەتەوە لە خاکی خۆندا لە وڵاتی خۆندا لە زەوی خۆندا بە ناوی خاکی باشووری کوردستان بۆ هیچ لایەنێک و هیچ حیزبێک و هیچ ڕاگەیاندنێک دەنگ ناکا بۆ ئەو بێدەنگیان خستۆتە ژێر پێوە سەری خۆیان داخستووە سەر شۆڕ دەکەن یەعنی جێ شەرمەزاریە.